زۆر پێویستە ئێمە دوعای لە ساغی بکەین، زۆر پێویستە ئێمە ئەو دوعایە لەبیر نەکەین. زۆرێک لە مسلمانان بێئاگان لەو دوعایە بپاڕێنەوە، بڵێن پەروەردیگارە یا ڕەبی لەشمان ساغکەی، سەلامەتمان کەی، دوورە بەڵامان کەی، بێوەییمان کەی، لەنێو ئەو هەموو نەخۆش و سەغڵەتیانە خۆمان و ماڵ و منداڵمان بپارێزین. ئەو دوعایە زۆر زۆر گرینگە لەو حاڵەتانەدا. لە حەدیثێکە ئەنەسی کوڕی مالک بۆمان ئەجێڕێتەوە عن أنس أن النبي صلى الله عليه وسلم مر بقوم مبتلين فقال أما كان هؤلاء يسألون الله العافية؟ رواه البزار في المسند وقال الهيثمي رجال ثقات. پێشەوە ئەنەس فەرمێ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم بەلای کۆمەڵە خەڵکێک و قەومێک و شارێکا ڕەت بوو، خەڵکی ئەو مەتیقێ و ئەو دەڤەرەیە هەموویان دووچاری نەخۆشی و دەرد و بەڵا ببوون، بەدەست نەخۆشی و بەدەست بەڵا و سەغڵەتیەوە ئەیان ناڵاند. ئەفەرمێ سەروەرمان فەرمووی صلی الله عليه وسلم باشە خەڵکی ئەو مەتیقەیە و ئەو شارە و مەملەکەتەیە بۆ داوای لە ساغیان لە پەروەردیگار ناکرد، بۆ لە دوعاکانیانە ناپاڕانەوە بیان گوتبا پەروەردیگارە یا ڕەبی لەشمان ساغکەی، یا ڕەبی دوورە بەڵامان کەی، نەخۆشیمان لەسەر هەڵگری. واتە ئەگەر بەشێک لە نزاکانیان ئەو دوعایە بووبایە، پەروەردیگار دووچاری ئەو دەرد و بەڵای ناکردن، چونکە ئەو سەغڵەتیە و ناخۆشیە ئەگەر بۆشیان بەهات بایە ئەو دوعایە ئەوەندە بەهێزە ئەوەندە بەهێزە، قەڵغانێک و بەرگریکارێکی ئەوەندە بەهێزە، دەرد و بەڵا و نەخۆشیەکەی هەڵەگر بەویستی ڕەب العالەمین و بە یارمەتی ڕەب العالەمین.